خواب زانم پێویستە بچمە بازاڕیاندە گزل چی لۆخۆم بکڕم. ئەوتە وا لێرانێ لەو مۆڵی لێیتی با بچم سەردانە چی بکەم عینەنەوە دە زل چی منیشە بچکۆم لێی خۆم نەبی ناکڕم. با بچم زانم دەبی سارەکانیان کوبی دەرێنەوە داشکانیشی وەزەم لۆ کرایە. فەرموو بۆن بە 5003 ڕۆژ دەمینێتەوە. فەرموو بەڕێز بۆنت دەوێت؟ بخەرە من بۆنی مارکە نەبی لەخۆ نادەم. وەڵا بۆنەکەی مەش دەرەزیەکە ها فەرموو. لەو بوونە ناخۆشە بەڵا بۆنی بن هەنگری من خۆشترە لەوەی پشیو تخواوە بۆن بوو والله وەزعم پێ تێکس و مەعیلەی تێکدا. بابزام لە شوێن دەرزلکو بەرجی دەفرۆشن؟ ئەوەتانە لە قاتی سەرەوەی با بڕۆم. ولوها دوره دور چوب نگهشت می ها رو گشتی مسره با او گشتی مسره با برو سن برنده برند ای با برو عفو خوش کم داولی برند دکم با قرآنی تاوم نیدید اگم لخوم نبو کرو بو کوکه یا الله ازره هم چو یکم زرم خوم با عرمه چی دادم ویش بو کوکه در چو والله بز ما با برو که با برو سنزل که که بکرم ماخره هر بەسە دەکەوم ناگەمێ و چیەوە؟ وەڵا ئێرە بەهار و کەسکاییەکی خۆشە. ماری ئەوەیە سەفری تێدا بکەی و چیەوە؟ کورەوە مەلعەبی لێیە، تۆپانەی لێیە و چیەوە؟ خلیسچێنی لێیە و دەرێ بەس ئەشیای ڕیازی دەفرۆشن لێرانە. ئەوە لێرانە چاکەتی دەفرۆشن. ئەوە لە چاکەتەکەی خۆمە، شتەشی جوانە. بزانم ئەدی پانتۆر پانتۆر ژۆزەم لە بلایە پانتۆر لێی خۆم نازم کەمەرم 20 تا چەندە؟ 40 دۆلار ماخرە و داشکانیشی لۆ کرایە 170 و داشکانی لۆ نەکرا بە چەندیان دەدا ماخرە. عفو خوشکم لە چی ئەوانە تاقی کەمەوە؟ تاکە لێرانە جلک تاقی دەکرێتەوە. کورە با ئەوەی قەپات کەم کەس نەمبینی. ئەرەو کابرای وەستەکە دەبینی خۆی نەگۆڕی بیتن کابا بچم بزانم تەماشای چی بکەم. ئای کچێ تو تەماشاسی دەکەی من هێشتە شەرەفم تەغلیب نەکردی و لەوە دەکەیە تو ها دەری بە مستی لە بەرێت چاویان دای ڕۆ زەمانە چی لاتیە حەکو ماری خرانە بیچانە بۆ بڕەك زەلامەشی جوان نەبوو گەنا دنیای دەخوات. کورە با بڕۆم و چیەوە نە شەرم نە عەیا لە عالەمێ بەژۆری دەکەوی تەماشا بریلۆ سەفیە چی لەسەری ناکەی سەفیە و سینگ و بەرەوکەت بۆ گۆڕی وەرکردیە. ئەرێ ئەو کابرایە چی کردەوە؟ ئەرێ کاکە دەوەرە دەرێ ئەی هاوەر خۆت تەیاری دروست ناکەی کابزان. کورەوە کابرایەت عاتق و تیدا عاسمان هەری چێشە و چی لێت ئێستا دەڕۆم ئەو جلکانەی خۆم لە جێی نوێیەکان دادەنێم. ئادی لۆیە هەموو جارە لەی خۆم دەکڕم. ئەو چ بوو لۆ کارەبا کوژاوە؟ کارەبا ئێرەش بۆچی گوندی مەیە؟ یانی دێو دەبڕێ دەبی چ بی مەسەلە ئای دەبی لۆ بی کابزانم تەماشای چی بکەم بزانم کارەبا لۆ کوژاتی لەوانەیە سرکێتیان هاتبیتە خوارێ من دەرم سرکێتیان هاتتە خوارێ. باشە کارەبا بڕایە و خەرکە چی لێاتێ و خەرکە لۆ لێرە نەمایە ئەی هاوار چیە مەسەلە بۆ خوای وابزام دایە خستیە وابزام وەختی قەپاتکردنی هاتی ئەوانش نەیانزانیە من لێرەما وڵا درکیان قەپات کردی ئێستا کو بڕۆم دەبی ئەوشۆوە لێرانە بم ناکرێتەوە دەرکە کورە دەلۆ خۆمە تاس بینێ لێرانە دەبم چییە قابیلە پیاسەشی با لێ بکەم بڕۆکەچی گەمان بکەم لە ناو لەعابەکان کەس دیار نییە. با بچم بزانم چی لێیە بالو خۆم بە ئیسرعات بگەڕێم. ئێستا قات قات بەسەر دەکەوم بزانم چ هەیە چ نیە لەو بینایی بام بە سعادی بڕۆم کە ئەکە تاقەتم نییە بە قادرمێ بەسەکەوم. بزانم ئەوە غرفەی لەعابەکەیە ئێرە خۆشە با بڕۆکەچی گەمان لێ بکەم. وەڵاهی کەس دیار نییە با بچم خەریکی ئیشەکەی خۆم بم وەڵای قەت بینام نەیتێوها لە بێ مقاومە بی ئێستا دەست پێ دەکەم ئەو هات بیجێ ڕەو کورە گۆڵم لێ نەکە با بڕۆم ئەوە چ بوو دەبێ هەر ئەمن ببەمەوە.
بردم و گولم لیکر انا والله بس بکرار بخوم ده بموچه ده من شهر زاتره ای رو چه توپی تیه گردم کرا رو چیو دبابه یا کرا او چیو کرا بابرون بی کجین موا باو دوگمه ده کجیتا اوف نزاتم بوله دستی و چه بولن کار را پی بو کو پی بو برای دبی نهومی چنده میزده رنگری بی؟ دبزانم آها نهومی یکمه بابرم والله بیزار بمتن برو کچی سرعات بکم عیبینی زیرش ساچی لیده بی عیار چن بیو زیره ای گروه چیوه ایر زیر رنگره دبزانم چی جوانی لیا هلی والا ای تمشا پیکری دزیان لیر دانه تخوا پیکر برانه پیکری دزیان لیر دانه والا ایوان نجعن تکنه دلیل راستی او پیکره مخره چند بر راستی دسی ای کوره و چی او زور چی دزیشی لیه با قره هنی وابزم او دزه بر راستی راسته کوره اوان ایمنه بخون کاسمیم کرده دزیم کرده اوانم خر کردی تو بخود لخود برو بدزه کوره با حرم کوره بینه بم دوا ببوده ای بابرم زو بگیرم اول چی و تو کابره والله نازم کم زر بو ای تو چیش پیده اگه اگه هم لخم دزیده اگه من یاورده نه اگرم پیه لخم کسی بیش بگه ای کوره و چی بو کوره و چیه و ای بابرو اوت زهره گرتم بو نوعی بزام سیلی بکم استا کورا بس پیم برای تو چه برای اچیل من پیاب بوی؟ با هرم امن لخم کاسبی خوم دکره تو لچه لو من هاتی؟ و چاک هرم بابرم زهور بخوم طاقتم نیل قادر می بسم خواری باش امنی هینا کورا یه برو برو زیرانم دو که قیر رسی لگرد دکم نیوا ایسا چپ کم کرا که برو زیر رکانم دو هنده که دادمه با علالی کاشی من اها بونه که بون میش کجا که و چی و کرا بونی ویب که بی زحمت ای قرآن وزعی کشو جیش بو چی میشی عبشیو تو چی بونه که؟ باید تا شهر بجرم دستی پی ببسنوا او میش کجا چیوه؟ او ریباتا گوری او باشه ابشو تا به زحمت دستت بینه پشتو با کلم چت کم دی؟ ابشو بو قرعانه وزعم تیکتو ابشو نا والله اوان بو خواهی سحطم خلاب تیکتو ابشو واز دکم جیش بوم ابشو کلم چی او کلم چی مودیل نوی پیدرین کره والله الزلامی و جیل و بیبختم قد ندیتیا اخه کینه مودیلی و ما بشوی زیب کی است عالم هم بروج و زیدکه بو شوی امنی شی ازعاز کر با قران بابسم بنوم کاف زانم سیستمک شتا شی لینیو منطقه تمشاچ اولا ولیکم اها و تسیسم ای او چو دنگ غرب غربت چی رو داری یکم زاره بشری بینن بنویتن که که ولو تمشام دکن شرمه دکم چه او کم او توسته که لیره کنه او گوشه زیره چی ها او انگو هاتن یا خواه بخیر بین راستن که که زوبر یار مدن استاد زکتان لو دینن او کابره اچی گله ببخته ها او تانه تمشای ورجی که ورجی تمشای داری تریلی ها گروه تو عیب ناکی بشوید زیبکی ها اشمارا دی والا وعافی استان بی کاککوی باشی وزب تو ناوزیا احوال خرچی چین داری والا من ناوم بینا والا ای ممنونی تو مرین اگر رای دزیل مولا کم بکری هم زور سپاس دکم نانا ایسو نکی دکوری احتیال نمشتا دوای چی دکی بکا والا ای سم دوی بزانم فکر چی لی بکم والا قهتا که خوم هی ناو عیبی ناو شتا چی بنیو سوانی و با وزعه